پایزەدار و دەوەن بێبەرگە دڵ پەشۆکاوی خیاڵی مەرگە هەرگەڵایێ کە لە دارێ دەوەرێ نووسراوێ کە بە ناخۆش خەوەرێ تاو هەناوی نییە وامات و پەشێو لەشی زاماری دەکێشێتە نشێو ڕۆژپەڕە ساردە کەزەی بای زریان کاتە بۆ ژینی لە دەستچوو گریان دڵی پڕبوو لە پەژارە و لە دڵۆ ژینی خۆی هاتەوە بیر پیرە هەڵۆ بە قسە خۆشە مەترسی مردن تاڵە و هەستی بە مردن کردن کاتی کۆچکردنە وەختی سەفەرە داخەکەم سەختی نەمانم لەبەرە هەر بینا هات ئەجەل و من مردم با لە شیوێ پەڕووباڵی بردم تۆ بڵێی پاشی نەمان ژینێ بێ بۆ لەشی ساردەوە بوو تینێ بێ تۆ بڵێی ئەو خەوەستانی بێ یانە ئەو قافڵە وەستانی بێ مرگە دێ و دوا بە هەموو شت دێنێ هەموو ئاواتێ لە دڵ دەستێنێ